سەدەها پێش دروست ئەکرێ بە ناوی کوڕەخۆزەکانی سلێمانی بە ناوی من جوانم خۆشەویستی دڵی تەنیا هەرچی شت هەیە کە دروست ئەکرێ تەنها بە وێنەکانی ئاوادەوینە و بەم کامیرە خۆشەویستی منەگیرە من ئاوات شهاب مستەفام خەڵکی شاری سلێمانیم بە ئەسڵی چوارباخیم بە ئاوات ئەوین مەشهورم فۆتۆگرافەرێکی بەردەکی سەرام لە هەوڵی ساڵی نەوەتەکانەوە لە بەردەکی سەرا شاری سلێمانی کارم کردووە چەند دارەبینی لەم باخی بەردەکی سەرایە وابزان دوو دانەی تیایە کە منم ناشتێ هەمووی بە دەستی خۆم ناشتومە بە پارەی خۆم کڕیومە داوی سەعاتەکەی دەستمیان کرد کە ڕسمی پێوە بگرن دوایی من بیرم چوو داوای بکەمەوە من بیرم چوو لەبەرەوە داوا لە فەیسبووکەکەی خۆما وەک ئەکاونتیانە من ئازانی وەک ڕقەمی موبایلیان نازانی نووسیم وەکو دوو هاوڕێی بەڕێز ئەو سەعاتی دەسم کە وێنەتان پێوە گرت بیرم چوو داوای داوەتان لێ بکەمەوە سوپاسانەکەم ئەگەر بۆم بگەڕنەوە هەر نیو سەعات دوای ئەوە پەیوەندیان پێوە کردم و بۆیان گێڕامەوە بە سەدەها کاریکاتێر بە سەدەها شێوازی کاریکاتێری دروست بوو لەسەر من با بڵێن لەسەر سەعاتەکەی ئاوات کە هەمومان سەعاتەکەی ئاواتین کە ئاواتی فۆتۆگرافەر دڵتەنگە دێها ئەکاونتیان دروست کرد بە ناوی ئاوات ئەوینەوە عینە شێوازی خۆب دروستیان کردبوو بڕابکە کە شەوانە چمە سەر فەیسبوک بۆ فەیسبووکی خۆم بگەڕێم وەک سینی لێ هاتووە هەمووی لە یەکتریەکی و هەمووی ئاوات ئەوینە زۆر دڵخۆشم بەوەی کە خەڵکی ئەم شارە بێتاقەتەیەکیان تیا بوو بەرامبەر بە بۆ نمونە بڵێن کێشەی بەنزین کێشەی کارەبا کێشەی ئاو ناڕەحەتی گەرما شکور هەمووی خەڵک لە بیری چووەوە ئەمە بچووە بواری کۆمیدیەکەوە